بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد صلی اللە علیه وسلم وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا. هەموو لایەکتان السلام علیکم ورحمة اللە وبرکاته. سپاس بۆ خوای پەروەردگار کە لە حەڵقەیەکی تر لە ناسینی فەرموودەکە لە ناسینی تەفسیرەکان بە ئێوەی ئەزیز و بەڕێز و خۆشەویست ئەگەینەوە. لە حەڵقەی ئەوجارەمان باس لە ناساندنی هێندێک لە تەفسیرەکانی سەر بە ڕەوت و مەنهەجی تەفسیری ئیشاری ئەکەین لە دونیای تەفسیری قورئانی پیرۆزدا. باسمان کرد وتمان تەفسیرەکان ئەبن بە سێ مەنهەج، موفەسیرەکان تەفسیرەکان دابەش ئەبن، شێوازی تەفسیرکردنیان بۆ سەر ڕێگە سێ ڕێگا، سێ مەنهەج، سێ دونیابینی، یەکێکیان تەفسیری مەئثور بوو کە ئەمە زۆرینەی تەقریبەن تەفسیرەکان پێک دینی و بەشێکیشیان ئەبیتە کە دەڵێم تەفسیری بالمەئثور زۆربەی تەفسیرەکان پێک دین، یعنی کم تەفسیر وایە بۆی کەوا لە ئەثەرا خاڵی نەبن، بەڵام وەکو تەفسیری بالمەئثور و مەجموعە تەفسیرێک مەشهور هەیە. ئێمە ئەوانەی کەوا لە سەدەی بە تایبەتی سەدەی سێ سەدەی زێڕینی ئەوەلە تەفسیری قورئانی پیرۆزیان کردی، بە تایبەتی تەفسیرە بیداییەکان لە تەفسیری ئیبن ماجە و هەروەها لە تەفسیری ئیبن ئەبی حاتەمی ڕازی و تەفسیری طەبەری و تەفسیری ئەو تەفسیرانەی کەوا مەشهورن سەر بەو مەدرەسەن. و تەفسیری بەڕەئیشمان هەبوو کە تێیدا لە حەڵقەیەک چەند تەفسیرێکمان خستە بەردید وەک تەفسیری ئیمامی ڕازی مفاتیح الغیب و تەفسیری کەشافی بەیضاوی و تەفسیری نەسەفی، تێدا تەفسیری بەیضاویمان هەیە، کۆمەڵێک تەفسیری دیکە و تەفسیری ڕوح المعانی و دەیان تەفسیری دیکە لەو بابەتەی. و ئەو جارە باسی سێ تەفسیر لەو تەفسیرانەکەین کە لە مەدرەسەی ئیشاریە کە پێی دەوترێت تەفسیری سۆفی یاخود تەفسیری فەیضی، ئەو تەفسیرانەی کە وەک ئەوەی ئەڵێن باسمان کرد گوتمان تەفسیری ئیشاری نەوعێکە لە تەفسیرکردنی قورئانی پیرۆز کە تەرکیز ئەخاتە سەر دەرێنانی مەعنا بزرەکان یاخود مەعنا شاراوەکان لە نێو ئایەتەکانە و لەگەڵ ئەوەشا ئیهتمام بە مەعنا زاهیریەکەیەدا، بەڵام وەک ئەوەی ئەڵێ پێویستی ئەوە کە تو تەماشای کە تەفسیری ئیشاری ئەوەیە کاتێک کە ئەتوو تا یەکەم جار تەماشای تەفسیرەکەیەکەی ئەو مەعنایەت لەوە دیار ناکەی، بەڵام کاتێک کە تێی قووڵە بیەوە تێی ڕائەمینی و تەدەبوری تێدا ئەکەی لە دەرەنجام ئەوانەی کە ئەهلی عیلمن لە سیاقاتە لە وەک ئەوەی ئەڵێ لە دیوی شاراوەی وشەکانە شتی تر هەیە. ئەمە کۆمەڵێک زانا خۆیان بەو تەفسیرانەوە مەشغوڵ کردووە، مەدرەسەیەکیان داناوە یاخود نەهجێک هاتێتە گۆڕێ پێی دەوترێ مەنهەجی تەفسیری ئیشاری. جا یەک لە مەشهورترین و چاکترین و باشترین کە زانایەکە بە باشترین تەفسیری ئیشاریان دانایە، یعنی کە دەرێن تەفسیری ئیشار، چونکە بە ئەغلب وایە تەفسیری ئیشاری شەتەحاتی تێدا دەکەوی، یعنی ئیشکالاتی تێدا دەکەوی، جانبی ئاوەکەوەی ئەڵێ هەوای تێدا دەکەوی. لۆیە هەندێک لەو تەفسیرانەی کە هەنە وەک ئەوەی بڵێ زانایان نەقدی زۆریان لەسەرن، بەڵام باشترینیان و چاکترینیان کە توانی بیتی تەوازونێک دروست بکا لە مابەینی جانبی زاهیری مەعنا و لە بابەینی جانبی باطنی مەعناکەی، زاهیری وشەکان و باطنی مەعنای، تەفسیرەکەی ئیمامی قوشەیریە بە ناوی لەتائیف الئیشارات. لەتائیف الئیشارات یەکێکە لەو تەفسیرە نازدارانە کە بەڕاستی ئوسلوبێکی تایبەت هەیە. ئیمامی قوشەیری زانایەکی گەورە بووە، عالمێکی گەورە بووە و کوڕەکەشی بە هەمان شێوە تەفسیرێکی لە پاش خۆی بەجێهێشتووە کە لەو ئاخیرانە لوباب چاپی کردووە. بەڕاستی کە ئەگەڕێمەوە سەرێ من بە خۆم وەکو شەخسی خۆم بە یەکێک لە تەفسیرە نازدارەکانم دێتە پێش چاو، لە تەفسیرە ورد و جوانەکان، بەڕاستی ملاحەزاتی جوان و بە ئوسلوبێکی موهەذەب کوڕەکەی. طبعا تەفسیرەکەی خۆی تەفسیری لەتایف الئیشارات لەو ئاخیرانە طبعا طبعاتی هەبوون، بەڵام جوانترین و باشترین طبعیان ئرشاد کردیەتی، ئرشادی تورکی لە 4 مجلدا بە 50,000 دیناری دەفرۆشا و جار لە معرەزی هەولێرێ بە یەکێک لە تەفسیرە نازدار و تەفسیرە چاکەکان لە قەڵەم ئەدرێ. و یعنی کە ئەگەر بێت و باسی مەنهەجیەتی ئەو کابرایی بکەین، باسی ممەیزاتی ئەو تەفسیرەی بکرێ، لە چەند خاڵێک خۆی ئەبینیتەوە. مثلا یەکەمینیان جەمعی نێوان ظاهیری لەفز و باطینی مەعنا. قوشەیری ڕەحمەتی خوای پەروەردگار دەبی کاتی کە دەوێت تەفسیری ئایەتێکی بکا دەست ئەکا بە جانبە ظاهریەکەی مەتەلەن تەفسیر لغەویەکەی لۆ بۆ ئەکا تەفسیر عەقلیەکەی لۆ ئەکا بە پێی ئەو یاسا بەرکارانەی کە لە زمانی عەرەبی و لە جانب ئوسولی فقه بەرکارن دواتر دەچێتە ناو مەعنا باطنیەکەی و اعتماد دەداتە سەر ئەو تێڕوانین و ئەو تەدەبور و ئەو ذەوق و هەروەها ئەو فەهمە ڕۆحیەی کە ئەو هەیەتی. مەسەلەن بەنمونە کاتێک کە تەفسیری ئەو ئایەتەیەکە و ئەوحەینا ئیلا ئومی موسا لە سوڕەتی قەسەس ئایەتی 7 جانبی معنای ظاهری معنای وحیەکەی لێکراتەوە معنای وحی لە جانبی معنا ظاهریەکەی چییە معنا شەرعیەکەی چییە دواتر دێتە سەرەوەی دەرێت دەکرێ وحیش قد يكون إلهاما قلبيا أو تجليا روحانيا ها دەکرێ یعنی وحی بە معنی ئیلهامیش بێ. وەک ئەوەی کە لێرە هاتووە یاخود وەک ئەوەی کە لە بارەی وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا کە زانایان بە ئیلهامی وەسف ئەکەن. دووەمین ئیمامی قوشەیری ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ ڕەبتی کۆمەڵە ئایەتێکە کە بە هەندێک لە حەقایقی ئەو مەدرسەی کە مەدرسەیەکی تەربەوی ڕۆحیە کە مەدرسەی زوهدە. ئێمە باس لە مەدرسەی تەسەوفی سوننی ئیسلامی ئەکەین نەک باس لە تەسەوفی فەلسەفی، چونکە لە ناو موسڵمانان لە مەدرسەی تەسەوفیە ڕەوتێک دروست ببوون پێیان ئەوترێ تەسەوفی فەلسەفی، ئەوەی کە زیاتر بە مەنهەجیەتی متەکەلیمین و مەنهەجیەتی فەلسەفەی غەربیە خۆرئاواییە متأثر بووە، لەوانە مەثەلەن ابن فارێض و ابن السبعین، لەوانە حەلاج، سوهرەوەردی، ابن عەرەبی. ئەمە ئیشکالاتیان زۆرە، بەڵام ئەو تەسەوفەی کە لە حەسەنی بەسری، جونەید بەغدادی، سڕی سەقەتی، ئەبو تورابی نەخشەبی، یعنی ئەوانە ئەو زانانەی کە لە سلوکە ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەل ڕەحمەتی خوای پەروەردگار لێ بێت، ابن مبارەک، وەکیعی کوڕی جەراح، شافعی ڕەحمەتی خوای پەروەردگار لێ بێت، ئەوانەی کە بە مەدرەسەی سلوکی قورئانیا تێپەڕیون، ئەوانە یعنی تقریبا قوشەیری لەو ئیطارەیە. ئەو هەڵەسی چی دەکا؟ ئایەتەکان دینی ئایەتەکان کاتێک کە خوێندنەوەیان لو ئەکا بە مەفهومە تەسەوفیەکەی خۆی، مثلا تەفسیر لو ئەکا کاتێک کە دەگاتە إياك نعبد وإياك نستعين باس لە مەراتبی عبودیە و سلوک إلى الله ئەکا، مثلا باس لە مەحەبەتی ئیلاهی ئەکا، باس لە فەنا ئەکا، باس لە تەوەکول ئەکا، باس لە ذکر ئەکا، باس لە مراقەبە ئەکا، ها لەو بابەتانەی کە پەیوەندیان بە جانبی پەرستشی ئینسانەوە هەیە، بە پەرستنی خودای پەروەردگارەوە هەیە. و لە هەمان کاتدا خاڵێکی دیکە استشهاد لە ئایەتەکانە بە شعری تەسەوف و ئەقوالی مەشهوری زانایانی مەدرسەی زوهد ئەکا، تەسەوف ئەکا، وەک مەثەلەن ئەبو حەسەنی شاذلی، هەندێک لە ئەوانی دیکەی مەدرسەی ئەهلی تەسەوف. و لە هەمان کاتدا اعتماد ئەداتە سەر ئیجاز و ڕەمز، یعنی مەنهەجیەتێکی دیکەیە، یعنی بە ئەغلب وایە کاتێک کەوا بابەتەکەی دینی بە شێوازێکی بە هەندێک عیبارەتی کورت کۆتایی پێدینی کە ئەو عیبارەتانەی لەگەڵ مەدرسەی ئەهلی سلوکا یەکەگریتەوە تەماشاکەی زیاتر ناس ناو بابەتە قسەکانیان وەکەوەی زیاتر لە ڕەمز لە لوغز بچن. هات و کاتێک کە کتێبەکەی حیکەمی عەتاء الله الاسکندری ئەخوێنیەوە تەماشاکەی وشەیەکی کمە بەڵام کۆمەڵێک مەعنای گەورە لە خۆی ئەگریت. وە لە هەمان کاتێک لە ئوسلوبەکانی دیکەی دوور کەوتیتەوە لە تەئویلاتی بەعید لە بۆ ئەو ئایەتانە، ئەو تەئویلاتانەی کە کەلیمە قبولی ناکایانە دوورە، چونکە زۆر تەئویلات هەنە مەتەلەن لەگەڵ وشە ناگونجێن، لەگەڵ کەلیمە ناگونجێن، لەگەڵ سیاقی قورئانیا ناگونجێن. هەندێک کەس هەیە مەتەلەن دەبینی تەئویلاتەکە تەئویلاتی فاسدی هەیە، تەئویلاتی بەعیدی هەیە، قوشەیری لە تەفسیرەکەی خۆیا خۆی لەو بابەتەی پاراستیە. وە لە هەمان کاتدا لەگەڵ ئەوەی کە مەتەلەن دەیەوێت تەفسیرەکەی تەفسیرەکی ئیشاری بی، تەفسیرەکی بە وەکەوەی ئەڵێ باطنی بی، بەڵام لە هەمان کاتدا دوور نەکەوتوەتەوە، یعنی التزامی هەیە بە ضوابطی شەرعی لە ئیطاری نەسی قورئانیە کە لەگەڵ ئوسوڵی قەواعیدی ئیسلامیە تێک بگیرێ، خۆ ئەپارێزی لەو بابەتانە. و شەشەمین زیاتر تەرکیز ئەکاتەوە لە تەفسیرەکەی لەسەر تەربیەتی ڕۆحی، یعنی لەسەر پەروەردەی دەروونی، دەیەوێت کەسێک دروست بووە و کەسە لە ڕووی دەروونیەوە، یعنی وەک ئەوەی بڵێت تەجەلیاتی ئایەتی قورئانی لە پەروەردەکردنی دەروونیە چۆنە، وای لێ ئەکا ئەو کەسێک کە مەثەلەن تەفسیرەکەی بخوێنێتەوە زیاتر ئەڕوا لە جانبی تەوبە و تەزکیە و لە جانبی پەروەردەی دەروونیە خۆی ئەبینیتەوە و لە هەمان کاتدا لە خەسائیسی ئەو تەفسیرەی لغەتێکی زۆر زۆر جوانی هەیە، لغەتێکی شعری کە پڕێتی لە مەجازات سوفی و هەروەها تەهذیبی ئەخلاقی. پاکی و پوختی ڕەوشتی کە دەیەوێت ئایەتەکانی پێ ڕەبط بکا و ئایەتەکانیشی بەڕاستی وەحدەی مەوضوعیان هەیە بە مەعنا ئەوەی لەسەر یەک بابەت ئەدوێ فەوزا نییە پەرت ناکا شتەکانی بە وردی هێناون. لۆیە تەفسیرەکەی ئیمامی قوشەیری بە یەکێک لە باشترین و چاکترین ئەو تەفسیرانە دادەندرێ کە تەوازونێکی جوانی ڕاگرتووە لە مابەینی جانبی شەریعەت و لە مابەینی جانبی ئەوەی کە ئەوان پێی دەڵێن حەقیقەت یان لە جانبی زاهیری لەفز و جانبی مەعنا. دێینە سەر تەفسیرێکی دیکە لەو تەفسیرانەی کە لە دنیای تەفسیری ئیشاری یاخود مەنهەجی صوفی یاخود تەفسیری باطنی یان تەفسیری فەیضی مەشهورە تەفسیرەکەی ئەبو عەبدولڕەحمانی سولەمیە ڕەحمەتی خوای گەورەی لێبی کە بە ناوی حقائق التفسیر مەشهورە بەخۆی بە ناوی تەفسیرەکەی خۆی دار کتب العلمیە کردیتی لە دوو مجلدە ئەو تەفسیرە ئەبو عەبدولڕەحمانی سولەمی ڕەحمەتی خوای پەروەردگاری لێبی ناوی تەواوی محەممەدی کوڕی حوسینی کوڕی موسای ئەزدی سولەمیە لە ساڵی 412 وەفاتی کردیە و تەفسیرێکی لە پاشە خۆی بەجێهێشتیە و تەفسیرە هەمان وەک ئەوەی ئەڵێ ئەو مەنهەجەیە کە مەنهەجی ئیمامی قوشەیریە لە جوانترین یعنی لە دیارترین مەنهەجیەتی ئەبو عەبدوڕەحمانی سولەمی لە تەفسیرەکەی خۆیە یەکەم شت تەرکیز دەکاتە سەر معانی باتینی باسم کرد یعنی ئەوانە ئەو مەنهەجیەتیان گرتیتە بەر و چ مەنهەجیەتی ئەهلی ڕەئی و هەروەها و چ مەنهەجیەتی ئەهلی ئەثەر نییە زیاتر اعتماد دەداتە سەر ئەوەی کە قورئان معنای ظاهری هەیە و معنای باطینیشی هەیە و تەفسیری ئیشاری دەیەوێت کەشفی ئەو دەلالەتە داخیلیانە بکە ئەو دەلالەت و ئەو یعنی ئاماژە ناوەچیانەی ناو قورئانی پیرۆز بکە کە وجودی هەیە. مەثەلەن ئەو پێی وایە نور لە قورئانی پیرۆزە بە معنای هیدایەت اللە یان بە معنای مەعریفەتی قەلبی دێ، ظلمات بە معنای جەهلی ڕوحی دێ. یعنی دەیانەوێ بابەتەکان ببەنە سلکێکی دیکە نەک ئەو جانبە لەفزیەی کە لە قورئانێ کەلیمەکە کاتێک کە ئەخوێنیەوە مەفهومەکەی وەرەگیرێ. دوو زیاتر ئیستیناداتە سەر ئیشاراتی سوفی یعنی لە تەفسیرەکە کاتێک کە دەیەوێت ئیستنباطی ئایەتێکی بکە بە هەمان شێوە وەکو قوشەیری زیاتر ئەو تەجروبە ڕوحی و هەروەها ئەوەی کەوا متەسەویفەکان دەیانەوێ وشەی لێ وەربگرن یاخود وشەیەک جانبە ڕوحیەکەی لێ وەربگرن جانبە مەعنایەکەی لێ وەربگرن وا دەکا مەثەلەن بە هەمان شێوە ئەو کاتێک کە دەڵێ و ئەوحەینا إلى أم موسى ئیحاکەی بەوەی کە بە ئیلهامی قەلبی لێکەداتەوە ئەویش بە هەمان شێوە بە مەعنا مجرد تەشریع لێک ناداتەوە و لە هەمان کاتدا ڕەبتی ئایەت بە ئەحوالی ئایەتەکان ڕەبتەکە ئەیان بەستیتەوە بەچی بە ئەحوالی سالکین بەو شێوازەی کەوا خواپەرستان پێیدا تێپەڕیون مەتەلەن کاتێک کە ئاەتێکی دینی ئاەتەکە وەک باسم کرد لە محەبەتی خوای پەروەردگارە یانە مەتەلەن باسی بەهەشتا یانە باسی خۆپاراستن لە گوناه و تاوان زیاتر دێتە سەر مەسەلەی خەوف و دێتە سەر مەسەلەی محەبەت و دێتە سەر مەسەلەی ئەو مەسەلانەی کە کەلیمات لە مەدرسەی پەروەردەی ئەهلی تەسەوفە بەکار دەهێندرێ مەتەلەن ئەو تەفسیری تەقوا وا ئەکا دەڵێ پاراستنی دڵە لە بێ ئاگایی و نەک تەنها تەنها یەعنی گوێڕایەڵبوونێکی زاهیری عەمەلیە ئەڵێ گەر بێت و تو دڵت ئاگادار نەبوو دڵت ئەگەر ئیلتیزام نەبوو با جانبە جەستەیەکەت ئیلتیزام ببی ئیستیفادەیەکی ئەوتۆی لێ ناکەی و هەروەها لە تەفسیرەکەی خۆیان نەقل ئەکا لە شێخە سوفیەکانی خۆی ئەوانەی کە لە پێشەوی بووینە لە کیباری متصوفین وچی جونەید و ذەنونی مصری و حەلاج و ئەوانە و لە هەمان کاتدا جاری وهەیە مەتەل لە تەفسیرێکی چەند ئاڕائێکی متصوفین دینی لەبارەی تەفسیری ئایەتەکەی بەبێ ئەوەی کەوا تەرجیحیان بکە یان بەبێ ئەوەی فەرزی ڕەئیەکی بکە لەسەر ڕەئیەکی دیکە و یەکێکی دیکە لە مەنهەجیاتەکانی ئەوەیە ئینکاری مەعنای زاهیریش ناکە سولەمی ڕەحمەتی خوای پەروەردگاری لێبی مەعنای زاهیری ئایەتەکان لەغو ناکاتەوە بەڵکو چ دەکا یەکەمین جار هەندێک ئایەت مەعنای زاهیریەکەی لەبۆ ئەکا بەڵام ئیضافەیەکی مەعنای ڕوحیشی لەبۆ ئەکا چونکە ئەو پێی وایە بەوەی کەوا هەموو ئایەتێک ئەگەر بێت و جانبی مەعنایەکەی ظاهیری مەعنایەک بی بەڵام لە باتینیشا مەعنایەکی دیکەی هەیە طبعا عبدالرحمانی ئەبو عبدالرحمانی سولەمی تەفسیرەکەی لەبەر ئەوەی یعنی وەکو. قوشەیری نەیتوانیە تەوازونێکی باش ڕابگری، تەفسیرەکەی لەلایەن هەندێک لە زانایانە نەقد هەیە تێیدا، مەسەلەن نەقدیان کردیە، یەک لەو قسانەی کە لەسەرێتی دەڵێن موبالەغەیەکی زۆر ئەکا لە تەئویلی ئایەتە، بە مەسەلەن ئیبن تەیمیە ڕەحمەتی خوای پەروەردگار لێ بی متهەمێکە بەوەی کەوا لە مەنهەجی سەلەفا لە تەفسیرا چۆتە دەرێ، بەوەی کەوا بە شێوازێکی ئاوا تەئویلاتی بەعیدی کردینە، تەئویلاتێک کە کەلیمە زۆر تەحەمولی ناکا و هەروەها زۆر ئیعتمادیشی داتە سەر کەشفی ذەوقی ئەوەی کەوا متەسەویفەکان وەک ئەوەی ئەڵێ ئیعتمادی دەداتە سەری، دەڵێ ئەوەش ناکرێ ببیتە تەفسیری قورئان، چونکە ئەم ذەوقی شەخسی لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە دەگۆڕێ، کەواتە تەوازونێکی نییە، یعنی ضبط ناکرێ، چوارچیوەیەکی عیلمی نییە. المهم تەفسیری ئەبو عەبدوڕەحمانی سولەمیش بە یەکێک لە تەفسیرەکانی ئەو مەیدانە دادەندرێ و لە ئیتاری تەقلیدی لە تەسەوفی یعنی مەدرسەی تەسەوفی دەمێنێتەوە، بەڵام ئیستفادەی لێ دەکرێت لە بوعدی سلوک و لە بوعدی تەربەویە، بەڵام ئیعتیمادی نادرێتە سەرێ لە بۆ جانبی ئەحکامی عەقائیدی و جانبی ئەحکامی شەرعیە. و یەکی دیکە لە تەفسیرەکانمان کە تەفسیرێکی لە تەفسیری دنیای تەفسیری ئیشاری قبول دەکرێت، تەفسیری ڕوحی ڕوح البەیانە. لە دوای ئەوەی کەمە باسی تەفسیری لەتایف الئیشاراتمان کرد و باسی تەفسیری حەقایق و تەفسیری ئەبو عەبدوڕەحمانی سولەمیشمان کرد، کۆتایی ئەم بابەتە بە تەفسیری ڕوح البەیان دەهێنین. ڕوح البەیان یەکێکە لەو تەفسیرانەی کە لە ناو مەلاکانی کوردیشا مەشهورە و تەبعی قەدیمی هەبووە، بۆلاق تەبعی کردیە لە 1800 و قسوریە، هی زانای بەڕێز ئەبولفیدا ئیسماعیلی کوڕی مستەفای حەنەفی جەلوتی ئیستەنبوڵیە لە ساڵی 1137 هیجری وەفاتی فەرمووە. بە یەکێک لە تەفسیرێک سوفیەکان دادەندرێ، ئەو تەفسیرەی کەوا جەمع لە مابەینی تەفسیری لوغەوی و فقهی و تەسەوفی ئیشاری یعنی دادەندرێ. و ئەگەر بمانەوەی باسی مەنهەجی ئەو پیاوە بەڕێزەی بکەین، ئەو زانا بەڕێزە بکەین، خوا جەزای خێریان بداتەوە یا ڕەبی، تەماشا ئەکەیت لە چەند خاڵێک خۆی ئەبینیتەوە. یەکەم لە تەفسیرەکانە محاولاکە جەمع بکە لە مابەینی معنای ظاهری و معنای باطینی وشەی. یعنی کاتێک کە تەفسیرە ظاهری دەکا، یەکەمین جار باسی معنە لغویەکەیەکە، دوای باسی معنە شەرعیەکەیەکە کە ڕەبتن بە ئایەتەکەیەوە، ئەوەش اعتماد دەداتە سەر قراءاتی قورئانی و لە هەمان کاتدا دوایێ دێ هەندێک بابەتی یعنی ئەوەی کە پەیوەندی بە جانبی معنایەکەی و جانبە ڕوحیەکەی و زەوقە سوفیەکەی هەیە قسەی لەسەر ئایەتەکەیەکە. و دووەمینیان ئیستناد دەداتە سەر مەصادری، یعنی اعتماد ئەداتە سەر لە تەفسیرەکەی خۆیە هەندێک جار تەماشا ئەکەی اعتماد ئەداتە سەر لە بۆ تەفسیری ئایەتێکی لەسەر چەند مەصدەرێکی صوفی نقل ئەکا لە ئەعلامی متصوفین وچ ابن عربی، جلال الدین ڕومی، عبدالکریمی جیلی، مثلا کۆمەڵێک لەو شتانەی تێدایە وچ مەفاهیم حەقیقەتی محەممەدی، وەحدەی وجود، ئەوەی کە لەگەڵ تەسەوفە مثلا نظری تەسەوفی فەلسەفی یەک دیکە ئەگریتەوە. و هەندێک جارش تەماشا کە ئایەتەکان لەگەڵ ئەحوالی سالکین و مەراتبی نەفس، یعنی ئەو ئایەتانەی کە پەیوەندیان بە جانبی نەفسی و جانبی ڕوحی و پەروەردەیی و تەسکیی هەیە، بە هەمان شێوە وەکو مەنهەجی ئەو مەدرەسەی ڕەبط ئەکا بە ئەحوالی هەندێک لە سالکین، هەندێک بەسەرهاتە ئەگێڕیتەوە، هەندێک ڕووداوی تێدا هەنە. کاتێک کە باسی نەفسی ئەمارە و نەفسی موتمەئینە و نەفسی لەوامە ئەکا، لەو بابەتەی ڕوو ئەچی لە جانبە باطنیەکەی. سێمین اهتمامی بە ئاثار و بە ئەحادیثیش هەیە، هەندێک لە حادیثا دین هەرچەند هەندێک لە بەبێ ئەوەی کەوا تەنقیحیان بکانە پاکیان بکاتەوە، باس سەنەدەکەیان بکە، یان اعتماد بداتە سەر حەدیثەکەی لە ڕووی سەنەدی حەدیثەوە یاخود لە ڕووی مەنهەجی ئەهلی حەدیثەوە، خاصەتەن لە فەضائیلی سوەر و لە فەضائیلی ئايات. و لە هەمان کات یەک لە ممەیزاتەکانی و تەفسیری ئەوەیە کە هەندێک لە ئەهلی سەلەفیش نەقلەکە، بەڵام بە ئەغلب وایە ئەو ڕەئیانە نەقل ئەکا کە پەیوەندی بە جانبی تەسەوفی وە هەیە، بە جانبی صوفی وە هەیە. وە لامان کات دایکی دیکە لە مەنهەجیەتەکانی لە ممەیزات ئەو تەفسیری، یعنی لە مەنهەجیەتی ئەو مفەسیرە بەڕێزەی تەکامولێکی هەیە، یعنی تەواوکەرێکی لەگەڵ علومە شەرعیەکانی دیکە هەیە. مثلا کاتێک کە ئەحوالی فقهی دینی لەکن ئایەتی تەشریعی، بەڵام چ دەکا؟ زۆر ناچێتە ناو خلافاتی فقی، مثلا لە جانبی لغوی شتی دینی، لە جانبی ئەثەرا دینی، لە جانبی فقیش کاتێک کە شتێکی دینی، بەڵام ئیشارات بە ئیشارات ئاماژەی پێکە یاخود ڕەئیەکی دینی، بەڵام ناچێتە ناو تەفاسیلی بابەتەکانی دیکە. و هەندێک جارە ئیشاراتی بەلاغیشی هەیە، ئیشاراتی عەقەدی هەیە لە هەندێک شوێنە، یعنی وەک ئەوەی بڵێ وەنیە تەفسیرەکەی تەنها یەک جانبی، جانبی لغوی باسەکە، جانبی فقی باسەکە، جانبی عەقائیدی باسەکە، جانبی بەلاغی باسەکە. و یەکی دیکە لە ممەیزات و لە تایبەتمەندیەکانی ئەو تەفسیرەی بابەتی اعتماد لەسەر هەندێک لە تەفسیر ئاەتە لە ڕموزی ڕوحی ئەوەی کە تەسەوفەکان بەکاری دێنن، مثلا لە تەفسیری قەسەسی قورئانی وەچ قسەی داچ موسا و سیدنا موسا على نبینا علیه الصلاة والسلام، سیدنا یوسف، یعنی وەچی باس لەو کە باس لە سراعی بینی براکانی یوسف و سیدنا یوسف و هەروەها براکانی ئەکا، باس لە سراع لە بینی نەفس و شەهەواتەکە. لێرە دەچێتەوە جانبێکی دیکە کە جانبی مەرحەلەی سلوکیە. و ئەو پێی وایە بەوەی کە قورئان کتابێکی کەونیە، یعنی دەبی بخوێندرێتەوە بە مەنزوڕێکی ڕوحی، لە ڕوانگەیەکی ڕوحیوە دەبی بخوێندرێتەوە. تەویلی نور ئەکا بە معنای هیدایەت ڕەبانی، وەکو ئەو مەنەجیەتەی کەوا تەفسیری ئەهلی ئیشاری لەسەری دەڕۆن. طبعا ئەوە منهجیەتێتی، ئەو منهجیەتە لەبەرەوەی تێکەڵ کێشەکەی لە مابینی تەسەوف، ئەو تەسەوفە ئەسیلەی کە لە مەدرسە ئیسلامیاتە، دواتر ئەو تەسەوفەی کە لەگەڵ بابەتی فەلسەفی و تەسەوفی غەنووسی و تەسەوفی هندی و فارسی و ئەو بابەتانە تێکەڵاو بووە لەگەڵ تەسەوف فەلسەفیەکەی، لەبەرەوەی متەخیرینە ویستی ئیستیفادە لە هەردووکیان بکە، تەفسیرەکەی خاڵی نییە لە نەقد. مثلا یەک لە نەقدەکانی ئەوەیە بەوەی کە تەویلاتی باطینی زۆر دوور لە نەص ئەکا، و هەروەها تەماشا ئەکەن زیاتر بە لای وەحدەتی وجود و بابەتی ئەوەی کە لە ناو تەسەوفی فەلسەفیە وجودی هەیە، مەسئلەی فەنا فی الله و ئەو بابەتانەی تێدا خۆ ئەبینیتەوە، لۆیە تەفسیرەکەی لەو جانبەی نەقدی لەسەرە. و لە هەمان کاتدا مثلا لە جانبی هێنانی هێندێک لە بەسەرهاتی سەیر و سەمەرە لە ئیسرائیلیات، لەوەش کتابەکەی حاڵ خاڵی نییە، بەڵام ئیتر کاری بەشەریە، کاری بەشەریش لە کەم و کوڕی بێ بەشنە، دەکرێت ئینسان وەکو تەفسیرێکی جەلیل و تەفسیرێکی محتەرەمانە تەماشای بکا، بچی ئەو جانبانەی کەوا ئیستیفادەی لێ دەکرێت ئیستیفادەی لێ وەربگری، و جانبانەی کەوا لەگەڵ ئەو مەنهەجیەتەی کەوا قورئان هێناویتێ، لەگەڵ ئەو مەنهەجیەتەی کەوا زانایان و دانایانمان لە سەلەفە هیناویتیان و لەگەڵ عولەماکانمان کە بە مەنهەجی ئەهلی سەلەفا تێپەڕیون هینایتیان، کە مەنهەجی ئەهلی سوننە و جەماعەیە هینایتیان وەربگرین، قبوڵی بکەین، ئیستیفادەی لێ بکەین و ئەوی تریش وەکو کارێکی بەشەری لە بۆ تەفسیرەکەی لە بۆ مفەسیرەکەی بەجێ بێڵین. ئەمانیان دیارترین ئەو تەفسیرانن کە لە مەدرسەی ئەهلی ئیشاریە، لە مەدرسەی تەسەوف، مەدرسەی تەسەوفە، تەفسیری تەسەوفیە بوونیان هەیە. طبعا تەفسیر زۆرن، بەڵام ئەمن ئەو سێ تەفسیرانە بەڵبژێردن بە پێی هەندێک جارە بە پێی تەرتیباتی زەمەنی و هەندێکیشیان بە پێی تەرتیباتی یعنی بەڕاستی ئەوەل و وەسەط و کۆتاییەکەی هێناوێتم. و ئەوەی کە کردیتم ئەوەیە پوختەیەکە دەربارەی ئەو بابەتانە. داوا لە خوای پەروەردگار کەین لێمان قبوڵ بکە ئەگەر پێکابیتم و لە خوای پەروەردگار و گەر نەکەشم پێکابی هەڵەیەکە بی لە خودی خۆمەوە داوا لێبوردن لە خوای پەروەردگارەکەم. بمێنن بەخێر. وەسەلام عەلەیکم وەرەحمەتوڵڵاهی وبەرەکاتوه.